مامۆسای بەڕێز بارک نەبێت جیاوازی نێوان ڕەسوول و نەبی چییە؟ سەد چاو لە خزمەتانە. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برانی خوشکانی ئازیز، خۆشحاڵم لە وەرزی یەکەمی بەڵگەکانی پێغەمبەرایەتیە بە خزمەتتان شادەبم و ئەم وەرزە تایبەتە بە پێغەمبەر و پێغەمبەران. بەبەستمان چییە بە پێغەمبەر و پێغەمبەران؟ پێغەمبەر و پێغەمبەران واتە ئەو بابەتانەی کە پێغەمبەر بە پێغەمبەرانەوە بەستێ. پێرانسەیەکی گشتی پێغەمبەران نەبی و ڕەسوول چین، ژمارەیان چەندە، بۆچی هاتوون، ئەرک و مائەکیان چیە لەسەر ئومەتەکەی، جیاوازی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ پێغەمبەرانە، پێغەمبەران چۆن ناسرێنەوە. لەبەرەوە ئەمە ئینشاڵڵا زنجیرە باسێکە لە بەشی یەکەمی وەرزی یەکەما باسێکین بەناونیشانی پێغەمبەر و پێغەمبەران. لە بەشی دووەمی وەرزی یەکەمە باسی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێش پێغەمبەرایەتیەکەین. واتە ئەو کاتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هیچ پەیوەندی نەبووە بەوەی کە پێغەمبەر بێ یاخود نیگا و پەیامی بۆ هاتبێ و ئەو بەڵگانە ئێمە دەرێنین کە پەیوەندی بەم بابەتەوە هەیە. ئەگاتان لێ بێ ئێمە ناین سیرە باسکەین وەکو خۆی، نا، ئێمە ناین باسی ژیانی پێغەمبەری خوا بکەین صلی الله علیه و سلم. من حەزەکەم ئینشاءڵڵا ئەم دەرگایی کە ئێمە کردوبانەتەوە لەوەی کە ئێستاکەنە لە گۆشەنیگایەکەوە باسی ژیانی پێغەمبەری خواکەین، هەموو ئەو بەڵگانە دەرئەهێنین و باسێکین و ئاماژەی پێەکەین کە ئەکرێ بەڵگە بێ بۆ پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. هەر لەم ڕوانگەیەوە ئێمە ئەڕوانینە پێغەمبەری خوا و ژیانی صلی الله علیه و سلم. هەر لەم ڕوانگەیەوە ئەڕوانینە پێغەمبەری خوا و پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسەلام. بۆیە ئاگاداری ئەم نوقتەیە بن بە پشتیوانی پەروەردگار لە وەرزی یەکەمە هیچ خۆمان لە قەرەی پێغەمبەرایەتی و وەحی نادەین. لە وەرزی دووەمە بە پشتیوانی خوای گەورە چینە سەر ئەم بابەتە. جا هیوادارم ئینشاءڵڵا بتوانین حەق و مافی بابەتەکە بین و ئەم دوایی ئەم بابەتە ئەکرێ بە کتێب و ئەکرێ بە شتێکی نووسراو. هەر برایەک، هەر خوشکێک، هەر خوێنەرێ، هەر بیسەرێک تێبینی و ملاحەزەی هەیە ئەتوانێت دەوڵەمەندترمان کا لەم بابەتەیە لە خزمەتیان نابین. هەموو پێشنیار و قسە و بابەتەکانتان وەکو خۆی هەڵەگرین و بە چاوی دڵەکانمان سەیرەکەین بە پشتیوانی پەروەردگار. لە وەڵامی پرسیاری جیاوازی نێوان ڕەسوول و نەبی چین، ئێمە لە کوردەواریە خۆشەویستەکانم بە هەردووکیان هەر ئەڵێین پێغەمبەر یاخود پێیان ئەڵێین پێغەمبەران، بەڵام لە لوغەی قورئانە یاخود لە لوغەی حەدیثە جیاوازی کراوە لە نێوان هەردوو زاراوەکەدا. ڕەسوول چییە و نەبی چییە و جیاوازیان چییە؟ ڕەسوول هەر کەسێکە کە پەیام و شەریعەتێکی ئاسمانی پێیە. ئەی نەبی چییە؟ نەبی پێغەمبەرێکە یاخود هەر کەسێکە کە پەیامی پێغەمبەرەکەی پێش خۆی داکۆکی لەسەرەکە و زیندوویە کاتەوە و بانگشی بۆەکە، واتە خۆی شەریعەتێک و کتابێکی سەربەخۆی خۆی پێ نییە. بۆیە ڕەسوول خۆی گەورە کە باسێکا فەرمێ وما ئەرسەلنا من قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. ئەی محەممەد پێش تۆ هیچ کەسێکمان نەناردووە ئیلا پیاوانێک بوون کە وەحیمان بۆ ناردوون، نیگامان بۆ کردوون کە ئەگەر نازانن پرسیار لە ئەهلی ذیکر و پێشینەکانی خۆتان بکەن. بۆیە خۆشەویستەکانم ڕەسوول یاخود نەبی ئەو کەسەیە کە هەواڵ و گەیاندن و ئاگادارکردنەوەی پەیامی پێش خۆی پێیە. بۆیە نەبی لە زمانی عەرەبیە شتێکە کە لەسەر ئەرز بەرز بێتەوە تۆزێ لە ئەرز بترازێ پێی ئەوترێ نەبی. بۆچی ئەمە پێی ئەوترێ نەبی؟ ئەمە عینن ئیشارەت و عینن ئاماژەیەک وایە کە ڕێگەنیشاندەری ئینسانەکان بۆ ئەوەی کە ڕێو ڕێچکەی خۆیان بدۆزنەوە. هەر کاتێک لە بیابانێکی تەختە لە ئەرزێکی وشکەڵاتووە شتێکی بەرز هەبێ، بردێک هەبێ، دارێک هەبێ، علامەت و نیشانەیەکی مروری هەبێ، ئەو کاتە خەڵک بەم شێوەیە ڕێو ڕێچکەی خۆی دۆزێتەوە. بۆیە پێغەمبەران لە ئەرز بەرز بوونەتەوە، واتە هەمومان لە ئەرز دروست بووین، لەو خۆڵە دروست بووین. پێغەمبەران لە ئینسانەکان بەرزترن، لە ئینسانەکان گەورەترن. بگرە ڕێنیشاندەری ئینسانەکانیشن بۆ ئەوەی کە بەهەڵەیان نەچن.
بۆ ئەوەی کە تووشی هەڵدێر نەبن، بۆ ئەوەی کە لە بیابانی و شکەڵاتوە لە تونی و لە برسیا نەخنکێن وە قەل و داڵ لاشەکەیان نەخوا لە دواترە. بۆیە پێغەمبەران بەشێکی بەرزترن لەو خاک و خۆڵی کە ئینسان لی دروست بووە. بۆیە مستەڵەحەکە زۆر جوانە کاڵی نەبی. خۆی گەورە بە پێغەمبەرە فەرمێسی صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەلەم یەجیدکە یەتیمەن فەئاوە، ئەی محەممەد تۆ هەتی و نەبووی خۆی گەورە داڵدەی دای بەڵێ وەوەجەدەکە ضالەن فەهەدا، تۆ گومڕابووی خۆی گەورە ڕێنمووی کردی. نەعوذ بالله پێغەمبەری خوا گومڕابێ صلی الله عليه وسلم. وەوەجەدەکە ضالەن، ضال لە زمانی عەرەبیە بە معنای دارێک دێ کە لە بیابانێکی وشکە خەڵک ڕێگەی خۆی پێدۆزێتەوە. ئەڵڵا چەند مستەڵەحێکی جوانە. واتە ئەی محەممەد تۆ ئەو دارەیت کە خەڵک لە دوورەوە سیرتەکە هەز بە ئاوەدانیەکە، تۆ ئەو دارەیت کە خەڵک ڕێگەی خۆی پێدۆزێتەوە، تۆ ئەو دارەیت کە خەڵک لێژێر سێبارەکەتا حەسێتەوە، تۆ ئەو دارەیت کە خەڵک لە بەرووبوومەکەتە خوا. واتە هەموو صفەتی جوانی دار لە پێغەمبەری خوایە ئەبێ هەبێ صلی الله عليه وسلم. بەڵێ خۆشەویستەکەم بۆیە نەبی چییە؟ شتێکە لە ئەرز بەرز بووەتەوە. لەم گەورەتر چییە؟ ڕەسوولە. پێغەمبەرانن کە پێغەمبەران پەیامیان پێ بووە، شریعەتیان پێ بووە، وەکو پێغەمبەری خۆمان صلی الله عليه وسلم، وەکو عیسا عليه السلام، وەکو موسا عليه السلام، وەکو ئیبراهیم، ئەمانە خاوەنی شریعەت بوون. بۆیە پێیان وتووە چی؟ بۆیە پێیان وتووە ڕەسوول. لە ناو ڕەسوولیشە شتێکی گەورەتر هەیە پێوترێ ئولول عەزم، کە ئەمانەش پێش پێغەمبەرانن، پێنجن ئەوانەی کە باسمان کرد زایدە نوح عليه السلام، ئەمانە پێغەمبەرانی خاوەنی عەزمن کە لە پێغەمبەرانی تر دەرەجەیان بەرزترە، وەلەناو هەموو پێغەمبەران دەرەجە و پلەپایان هەیە کە ئەکرێ پێغەمبەری خوامان صلی الله عليه وسلم یاخود بە یەقین محەممەد صلی الله عليه وسلم مەقامی مەحموودی هەیە کە لە هەموو نوێژەکانە دوعای بۆ ئەکەین. واتە پێغەمبەرانیش ڕیزبەندیان هەیە و پلەیان هەیە لە نەبیەوە بۆ ڕەسوول و بۆ ئولیل عەزم و دواتریش بۆ مەقامی مەحموود کە ئەما دەرەجەی پێغەمبەرانن. پێغەمبەریش یاخود ڕەسوولیش هەر کەسێکە بە موهمەیەکی تایبەت بنێرێ بە کارێکی گرنگ، وابزارم لە ئاراستەکردنی خەڵک و ڕاستکردنەوەی بیر و بۆچوون و ڕێباز و بەرنامەی خەڵکیش لە دنیاە هیچ شتێک لەم پەیامە گەورەتر و بەنرختر نییە. بۆیە کە خۆی گەورە باسی ئەمانەکە، باسی پێغەمبەرانەکە بە شێوەیەک لە ڕێز، بە شێوەیە لە گەورەی یا ئەیوهە الرسول بانگیانەکات، بە شێوەیەکی گەورە یا ئەیوهە النەبی یا ئەیوهە الرەسول، خۆی گەورە ئەیان دوێنێ بۆ ئەوەی کە ئەو پەیامەی لە خۆی گەورەوە دابەزیوە بە شێوەیەکی سەلیسی و بە شێوەیەکی جوان، بە دەستێکی ئەمینە، بە زمانێکی ڕازگۆیە بگاتە هەموو بەنی البەشەر و کەس لی بێبەش نەبێ. کەواتە بزانم بەڵامی پرسیارەکەماندایەوە جیاوازی نێوان نبي ورسول. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.